شەهیدانم ئەی لەیلاوانم شەرت بێ بتسەقێنم لە گشت کوردستانم شەرت بێ بتسەقێنم لە گشت نیشتیمانم. هەولێر و سەفینە ئاوەکی ڕەنگینە کەرکوک و حەمرینە سلێمانی شیرینە خاکی کوردستانە خاکە دێرینە. دوژمن باش بزانە کورد چەند قارەمانە بۆ کاتی تەنگانە نازانێ پاکانە مێژوو پێمان ئاڵێ ئێرە کوردستانە مێژوو پێمان ئاڵێ ئێرە کوردستانە. هەرگیز نەترساوین بە مەردی خوڵقاوین گەرچی ماف خوراوین هەر وەک جاران ماوین بۆ بەرگری کوردستان نێچیروانی ڕاوین بۆ بەرگری کوردستان. بەڵێ ئێمە ئیمڕۆ لە لەو شوێنەینە ئەو شوێنەی کە وێنەی لێ دەگرین بۆ کلیپی سێم ئەویشیان سرودەکی نیشتیمانە ئەو سرودە نیشتیمانە پێشکێشە بە هەموو خەلکی کوردستان بە هەر چوار پارچەی کوردستان بە هەموو کوردێک پێشکێشە بە هەموو کوردێک خۆشەویستان ئێمە ئیمڕۆ لە لەو شوێنەینە کە وێنەکەی لێ دەگرین لە کاری وێنەگرتن تەواو بووینە ئیشەڵا شتێکم کردووە سرودەکی وام کردووە سرودەکی وام کردووە کە هەموو خەلکی خەلکی کوردستان لێم ڕازی بێ ئیشەڵا دریخ ناکەم تا سەری فەقیانی مابی باوەڕ بکەن کۆل نادا سرود و چەند گۆرانی خۆشتریش بەڕێوەیە گۆرانیە فۆلکلۆریەکان هەمویان ئیشەڵا زیندوو دەکەمەوە بەڵام من پێش پێم خۆشە دەستخۆشی لە فەرمانگەی زێرەڤانی پڵینگ بکەم لە شاری دهۆک و دەستخۆشیش لە فەرماندەی زێرەڤانی دەکەم لە هەولێر کە ڕێگەیان پێداین لەم شوێنە ئێمە وێنەکەی بۆ بکەین و دەستخۆشی لە ڤین تیڤی دەکەم و ڤین پرۆداکشن دەکەم بەڕاستی کارمەندن زۆر لە خۆبرد بە لە خۆبردەیی کار دەکەن و کارمەندەکانیان شایەنی هەموو شتێکن و ئەم سروودە تێکستەکەی ئەرسەلان فەقیانیە لە ستۆدیۆ ئۆکتاف تۆمارم کردووە و میلۆدیەکەی محەممەد ئاکرەیی ئاواز و تەوزیعی مۆسیقیەکەی بۆ کردووە و دەستخۆشی لە هەموو مۆسیقارەکان دەکەم کە کاریان لەناو کردووە نە ئەو سرودە نیشتیمانە و دەستخۆشیش لەو کۆرسەی دەکەم کە لە گەرم بەشدار بووینە بەڕاستی پێویستە من دەستخۆشیش لە هەموو ئەو کۆمپانیانەکەم کۆمپانیانە بکەم کە هاوکار دەبن لە بۆ هونەرمەندان بۆ سپۆنسەرکردن لە بۆ گۆرانی واتە یاخود سرود هەر شتێک بێتن سپۆنسەر دەبن من بەش بە حاڵی خۆم دەستخۆشی لە کۆمپانیای دالیا گروپ دەکەم کە سپۆنسەر وە لە بۆ سرودی نیشتیمانی کە بە ناوی کوردم هیوادارم بە دڵی هەموو جەماوەری کوردستان بێ و بە دڵی هەموو هەر چوار پارچەی کوردستان بێ دەکەمە دیاری لە بۆ هەر هەمووتان ئەلێرەوە چاوتان ماچ دەکەم ئیشاڵا بەردەوام دەبین لەسەر شتی باشتر و شتی خۆشتریش بەڕاستی دەستخۆشی بە تایبەتی لە کاکە فیراز دەکەم کە دەرهێنەرە دەستخۆشی لە کاکە حوسێن دەکەم دەستخۆشی لە کاکە ڤرەنگ دەکەم هاڤرەنگ دەکەم بۆ وێنەگرتنی ئەم کلیپە خۆشیش لە کۆمپانیا ڕێبەر دەکەم کە دائیمەن هاندەرم بووینە تۆمارکردنی گۆرانی بۆ کلیپکردنی گۆرانی من ئەلێرەوە چاوەکانیان ماز دەکەم و دەستخۆشیش لە کۆمپانیای دالیا گروپ دەکەم کە سپۆنسەرە بۆ سرودی کوردم. هەرگیز نەترساوین بە مەردی خوڵقاوین گەرچی ماف خوراوین هەر وەک جاران ماوین بۆ بەرگری کوردستان نێچیروانی ڕاوین بۆ بەرگری کوردستان نێچیروانی ڕاوین.